خير كلام يا عزيز، أم كاتتان باش خوش حالم كابيك دقينا ولا معنيدا بو تواو كردني كرتكاني تري بندي دا لكيمياي أندامي كرتي سيور دقرين كا بازلا هيدرو كاربونا تيركان دكات هروكو ل درستكاني بيشودا بناسي هيدرو كاربون مانكر وتمان أو آيتانن كتنها لكربون و هيدروجين بيكاتون بيست او بزانيت ك هيدروكربون دو شوي اتوانين بي بولينين بو هيدروكربون تير و هيدروكربون ناتر لم كرته دا اما تشكخين سر هيدروكربون تيركن كرتي هيدروكربون تيركن هيدروكربون تير بناسي كي دكين او هيدروكربونانن أو هيدروكربونانا ك هر جرديليك ك هر جرديليك كربون تيدا بسراوة بتشوار بندي بتشوار بندي هاوبشي تاكو لقاو جرديلكاني تردا اما اوکو پیناسی هایدروکربونی تیر هایدروکربون تیرکان واتا او جور آویتانن که بندکانی کربون تیاین دا هاو بشی تاکا بس راو با گردیلی تراو بوی اما نشانه که بنا سینوی هایدروکربون تیرکان پیوستا بندکانی کربون چی بن تاک بن واتا اگر آیته کی سه کربونی منهبه و کودبینن بندکانی کربون تیه تاکن هیدرو کربون تیرکن الکانکان دا گریته و الکانکان یکی اکن ل هیدرو کربون تیرکن پیوسته الکانکان بناسین و خیلی کاری خوشویست پیوسته او بزانید بو اوی به تواوتی کیمیای اندامی بتوانید زال بید بسر ناونانو شیوگو با کارهنانکانا پیوست بندی ده زور گرنگی پی بدید و به تایبتی الکانو ناونانی الکانکان الکانکان هر اکو دبینین اگر پیناسی الکان بکین بمشه وازه پیناسی دکین الکانکان هر اکو تمان سر به هایدروکربون تیرکانن بوید توانیم بلین او هایدروکربونانن او هایدرو کربونا تیرانن که بندی تاکیان هیا واتا بندکانی کربون تیان دا بندی یکیه یان تاکه الکان اگر شوازه کی ئاوێتەکانی ئەلکان وەربگرین دەتوانین یاسایەکی بۆ بنووسین کە یاسای گشتی ئەلکانە ئەویش بریتیە لە CnH2n زائد دو واتە ئاوێتەکانی ئەلکان دەتوانین بە شێوگە گشتیە دیاری بکەین و بتوانین شێوگەکانیان بنووسین و هەروەها ناوەکانیان فێربین ئەلکان اگر سرنج بدهید این ل جماره کی نناسرا و پیکاتو جماره کی نزان را کات اگر هاتو ایما ل جگه این ل جماره که و دست پیب کنید دتوانین همو الکانکان شیوگ کنیم بنوسین و هر وحا ناو کنیم فیر ببین بو فیر بونی نونانی الکانکان پیویست ایما ده کربون من هیا ام ده کربون بجمارکان واتا پیشگیرکان دست پیب کن بو پیویست تو ده پیشگیر لبر بکید که امانه کربونی جماره یک دست پیدا کنید
كربون ژمارە دو سێ و هەروەها تا کربۆنی ژمارە دە تۆ پێویستە تا کربۆنی ژمارە دە پێشگیرەکان واتە ئەم ژمارانە کە بە لاتینی نووسراون بریتین لە کربۆنی ژمارەیەک میف ئیف پروب بیوت پنت هکس هپت اوکت نان دک ئەم دە کاربۆنە پێویستە لەبەر بکەیت چونکە لە هەموو ئاياتە ئەندامیەکانە ئێمە پێویستمان پێبێت ئەگەر هاتوو ئاياتەکانی ئەلکان بنووسین لە ژمارەیەکەوە دەبینین کاربۆنی ژمارەیەک لە ئەلکان بە پێی شێوگە گشتیەکەی بەم شێوەیە دەتوانین بینووسین ئەگەر کاربۆن لە ئێنەکە یەکدا بنین ئەبێتە C1 H-ەکەش دوو کەڕەدیەک زائد دوو ئەکاتە H4 کەواتە یەکەم ئاوێتەی ئەلکان بریتیە لە CH4 بۆیە پێویستە ئێمە ئەلکانەکان بە ناوەکەشیانە بیان ناسینەوە کە بڕگەی ئانیان هەیە ئەلفونون ئان ئەمە بڕگەی ناسینەوەی ئەلکانە ئان کەواتە هەر ناوێکمان زانی هەر ناوێکمان بیست کە بڕگەی ئانی پێوەیە خێرا لەوە تێدەگەین کە ئەو ئاوێتەیە ئەلکان کەواتە بڕگە بەکاردێنین بۆ ناسینەوە پاشان دوایش باسی شێوگەکان دەکەین کەواتە خوێندکاری خۆشەویست لێرە تۆ پێویستە ئەوە بزانی لە کیمیای ئەندامیدا ناومان هەیە لەگەڵ شێوک ناو هەرچۆن تۆ ناوی کەسێک ئەبیستیت خێرا لەوانەیە بڵێیت ئەو کەسە ئەناسم بۆیە بە ناوەکانە پێویستە ئێمە ئاوێتەکان بناسینەوە و هەروەها بە شێوگەکانە شێوگیش بە مانای وێنە تۆ چۆن لە وێنەیەکدا کەسێکی برادەر دەناسیت ئەڵێیت ئەو وێنەیە فڵان کەسە کەواتە بە وێنەکەشە وێنە لێرە مەبەستمان شێوگەکانە کە شێوگەکە ئەبینی پێویستە یەکسە بیناسیتەوە بۆ نمونە ئەلکان شێوگەکەی چۆنە بەندەکان تیایە تاکن بەندەکانی کاربۆن تیایە تاکن کەواتە ئەگەر بۆ نمونە پێنج گەردی لە کاربۆنمان بینی پێنج گەردی لە کاربۆنمان بینی بە بەندی تاک بێکەوە بەسرابوون خێرا ئەمە وێنەیە دەڵێنەوە ئەلکانە بەم شێوازە لە کیمیای ئەندامیدا پێویستە گرنگی بەوانە بدەیت بۆیە دەبینین شێوگی ئاوێتەی یەکەم لە ئەلکانە CH4 ئەگەر بەم شێوازە بڕۆین کاربۆنی ژمارە دوو ئەبێتە C2 ئێچەکەش ئەگەر لە برێتی ئێنەکە دای بنێن بۆی ئێچیش بدۆزینەوە ئەکاتە H6 C2H6 و هەروەها بەو شێوەیە یاساکە جێبەجێ دەکەین لە هەموویە C3H8 واتە ئەتوانین ئیتر لە ئەلکاندا کاربۆنی ژمارە چوار بەدوای ئەمادێت یەک کاربۆن زیاد بکە لەگەڵ دوو هایدرۆجین C4H10 بەم شێوازە C5H12 و هەروەها C6 H12 H14 C7 H16 C8 H18 C9 H20 C10 H22 واتەیە کاربۆن زیاد بکە لەگەڵ دوو هایدرۆجین ئەمە هەتا ژمارە دەی ئاوێتە هایدرۆکاربۆنە تێرەکانی
ئەلکانە. کاتە ئێمە پێویستە ئەمانەی کە ئێمە نووسیمانە شێوگی گردین، بەڵام ئێمە کار بە شێوگی گردین ناکەین، بەڵکو زیاتر گرنگی دەدەین بە شێوگە پێکهاتنەکان کە هەروەکو باسما کرد کە بریتە لە وێنەکان. بە نمونە چەندانەیەک دەخینە ڕوو. ئەگەر CH4 هەروەک وتمان پێش ئەوەی شێوگەکان بنووسین، ناوەکانیش دەنووسین، پاشان شێوگەکەی ئەنووسینەوە. کەواتە لێرە میثان دەبێتە ناوی یەکەم. میث بڕگەی ئانی بۆ زیاد دەکەین، دەکاتە میثان. میثان، ئیثان، ئیثە دەبێتە ئیثان، پرۆپان، بیوتان و هەروەها بەم شێوازە تا کاربۆنی ژمارەدە دەنووسین. پێنتان، هێکسان، هێپتان، ئۆکتان، نۆنان، دێکان. کەواتە ئێمە دە کاربۆن لەسەرمان پێویستە کە لەبەری بکەین. بۆیە هەر کە تۆ ناوی هێکسانە بیستی، هێکسان بە ئانەکە یەکسەری گەڕیتەوە سەر خێزانەکەی کە بریتە لەکێ؟ لە ئەلکان. بەڵام ئەگەر هاتوو ئەمە وێنەکە، ئەمە ناوەکانن. ئەی وێنەکان ئەگەر سەرنج بدەی وێنەکان بکێشین، بۆ نمونە میثان وێنەکەی مەبەستمان شێوگە پێکهاتنەکەیەتی، یەک کاربۆن لەگەڵ چوار هایدرۆجینمان هەیە کە هاوبەشیانە بە بەندی تاک بەیەکەوە بەسرە. ببینیت CH4. بەڵام ئیثان هەموان بە تەسەلسل نانووسین، چونکە جێگەی نابێتەوە، بەڵام چەندانەی چیان دەنووسین. ئەگەر ئیثان وەرگرین دوو کاربۆنە و هەروەها هایدرۆجینەکانی بۆ بکەین، دوو کاربۆنمان هەیە، دوو کاربۆنە بەستین بەیەکەوە، پاشان ئیتر ئەمە وردە وردە دەبێتە زنجیرە. هەر کاربۆنێک لە لایەکەوە سێ هایدرۆجینی پێوە دەکەین. بەم شێوازە دەبینین ئێستا ئەمە C2H6-ەکەیە. بەڵام ئەگەر سێ کاربۆنمان هەبوو، سێ کاربۆن پێکەوە دەنووسین بە بەندێک لە نێوانیاندا، ئیتر لەمە دووە ئەمە زنجیرەکان گەورە دەبن. بۆیە پێویستە ئەوە بزانیت کە سەرپەڕی زنجیرەکان، ئێستا ئەم کاربۆنەیان سەرپەڕی زنجیرەکەیە، پێویستە سێ هایدرۆجینی لەسەر بنووسین بۆ ئەوەی لەگەڵ بەندەکەی ناوە بکاتە چوار. هەموو کاربۆنێک پێویستە چوار باڵی هەبێت. ئێستا کاربۆنە چوار باڵی هەیە، وهەروەها کاربۆنی سەرپەڕی زنجیرەکەی ئەمسەر، سەرپەڕی ئەمسەر کە دەکاتە سێ هایدرۆجینی بۆ دەنووسین. کاربۆنی ناوەوەکو دەبینی دوو لای بەسراوەتەوە، واتە دوو باڵی هەیە، بۆیە پێویستە دوو هایدرۆجینی بۆ بنووسین. بەم شێوازە کاتە ئەمە دەبێتە وێنەی پرۆپان یان شێوگە پێکهاتنەکەی، و هەروەها بە جۆرەی بیوتان. بیوتان واتە چوار کاربۆن، بیوت کە تۆ ناوی بیوتانە بیستی، بیوتان، بیوت یەکسەر پێویستە بزانین چوار کاربۆنە، چوار کاربۆن لەسەر یەکت دەنووسین. پاشان چۆن هایدرۆجینەکانی بۆ دانین؟ وەکو دەبینیت C4H10 ده هایدرۆجینمان هەیە. ئەم ده هایدرۆجینە چۆن دابەش بکەین؟ ئێستا ئەمە زنجیرەیەکی چوار کاربۆنیە، سەرپەڕەکان سێ هایدرۆجینی بۆ بنووسم، وەکو دەبینیت سێ هایدرۆجینە نووسم. ئێستا چوار بەندەکەی خۆی تەواو کردووە، بەڵام ناوەوە یەکی دوانیان بۆ دەنووسین، چونکە هیچ لقێکی پێوە نییە بۆ یەکی دوو هایدرۆجینە بۆ بنووسین. ئێستا ئەمە بریتە لە بیوتان، ئەوەیان بریتە لە پرۆپان، ئەوەیان بریتە لە ئیثان، ئەوەشیان لە میثان. هەروەکو دەبینیت ئەمانە ئێستا دەتوانین بڵێین ئەمە ناوە، چونکە ئەمە زۆر زۆر گرنگە لە کیمیای ئەندامیدا تۆ ناو بناسی، و ئەمانەی خوارەوە وێنەن. وێنە بە مانای شێوگی پێکهاتن. کاتە هەر کە تۆ ئەبینی چوار کاربۆن پێکەوە بەسراون بە بەندی تاک، لەسەر ئەڵێەوە ئەلکانە. بۆیە پێویستە گرنگی زۆر بدەن بە ناو و هەروەها شێوک.
وينكا كاتا استا فير بوين اتر بو شوازا ده تواني تو كربوني جمعه 5 بنوسي 5 كربون بيكو ده نوسيانيت باشان ام سروسري كي هاي سي هيدروجيني بو نوسيتو او اني ناو دو هيدروجيني بو ده نوسي كاتا بتا سي اش تو سي اش تو امانه استو كو دبينيت شيوغي بيكاتني درياجي بي او تري واتا بە دوور و درێژی هایدروجینەکانشمان بڵاوە کردوتەوە، بەڵام ئەتوانین جۆرە شێوگێکی تریشمان هەیە کورتە شێوگی پێکاتن واتە دەتوانین شێوگەکە بە درێژی بنووسین و دەتوانین بە کورتی بینووسین، بۆیە هەردووچیان هەر ئاسانن، بەڵام پێویستە زانیاریمان هەبێ لەسەری بۆ ئەوەی ئەگەر بە هەر شێوازێک درابوو ئێمە بتوانین لێی تێبگەین. کەواتە کورتە شێوگ پێکهاتنەکان چۆن دەبێت ئەگەر بە یەک لە دوایەک بیان نووسین؟ ئاوێتەکانی کە ئەلکان بە شێوەیەکی بەرودووا بنووسین لە کاربۆن ژمارەیەکەوە CH4. کورتە شێوگی پێکهاتنی ئیتان دەبێتە CH3. بروبان CH3 CH2 CH3 بەم شێوەیە. بیوتان چوار کاربۆنە CH3 CH2 CH2 CH3 هەروەکو دەبینین بە تەسەلسل چینە خوارەوە. پاشان 5 کاربۆن CH3 CH2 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 CH3 ئەگەر سەرنج بدەیت سەرپەڕی زنجیرەکان بریتین لە CH3 ناوەش بریتە لە CH2. ئەمە حاڵەتێکە لە ئاوێتەکانی ئەلکانە ڕوودەدات بەم شێوە بەرودوا گۆڕینی شێوگە دەوترێت زنجیرەی چوونیەک، پێناسەی زنجیرەی چوونیەک دەکەین. ئەمە لە شێوگەکانی ئەلکانەکانەوە گومان دەرەکێت کە ئەم حاڵەتە ڕوودەدات بریتێ لە زنجیرەی چوونیەک، کەواتە ئەگەر پێناسەیەکی زنجیرەی چوونیەک بکەین بزانین زنجیرەی چوونیەک چییە. زنجیرەی چوونیەک بریتێ لە بوونی کۆمەڵێ ئاوێتەی ئەندامی. شێوگی ئاوێتە دراوسێکان بە یەکەیەکی جێگیر لێک جیاوازن تیایە. کۆمەڵێک ئاوێتەی ئەندامیە شێوگی ئاوێتە دراوسێکان بە یەکەیەکی جێگیر لێک جیاوازن. کەواتە ئەگەر هات کۆمەڵە ئاوێتەت هەبوو هەریەکەیان یەکەی جێگیر لێرە دامەبەستمان CH2 بەم کۆمەڵەیە، وەکو دەبینیت کۆمەڵەی CH2 هەر ئاوێتەیەک لەم 5 ئاوێتەیە هەر یەکەیان لە ئاوێتەی دوای خۆی، واتە ئەگەر لە سەرەوە لە CH4ەوە وەریان بگرین CH4 بە بڕگەی CH2 لە ئیثان کەمترە، بەڵام ئیثان بە CH2 لە میثان زیاترە. کەواتە جیاوازی نێوان هەر یەک لەم ئاوێتانە ئەگەر سەرنج بدەیت جیاوازی نێوان ئەم دوانە بریتە لە CH2، دوانی دوای ئەو واتە ئیثان و پرۆپان، پاشان پرۆپان و بیوتان، پاشان بیوتان و پێنتان، هەر یەکەیان بە CH2 لە دوای خۆی و لە پێش خۆی جیاوازن. واتە ئەمەی کۆتایی کە بریتە لە پێنتان بە بڕگەی CH2 وەکو ئەگەر سەرنج بدەیت لە نێوانەکە 3 CH2 تیایە، بەڵام بیوتان 2 CH2 کاتە بە بڕگەی CH2 لێک جیاوازن، بیوتان و پرۆپان بە CH2 لێک جیاوازن
وهروها ام حالتي كروه دا بي دوتريت زنجيري تشونيك بلام اگر اما نمونه تروار بگرين ايا اما زنجيري تشونيك دنوينت نمونه ايا زنجيري تشونيك هيك ديت لا ميثان بروبان بنتان لو لام دا دلين نخير چونك اگر شو كان بنوسين ميثان بريتيل سي اتش 4 بروبان بريتيل سي اتش 3 سي اتش 2 سي اتش 3 بنتان بريتيل سي اتش 3 سي اتش 2 سي اتش 2 سي اتش 2 سي اتش 3 بكو دابينين هل يكيان ببرغي CH2 ببرغي كي جيجيرا ليك جاوازنين بويا دتوانين بوي سر وبلين زنجيري تشونيا كبلان اما زنجيري تشونيا غنيا اما بالنسبة زنجيري تشونيا كرودة داد لآلتا كاني الكاندا باشان كآلتا دا آلتا كي الكان مع الناسي خيزاني الكان كان لميثان وهتاكو دا كان بيستا بيزاني اگر هاتو گرفت بو دروزا بيلا لبركني پیش گرا كان ميث ايث پروف بيوت بنت اكس هب بو شوازا تو اتواني بشيوي انا كي بخيت سر ميثان ايثان بروبان بيوتان بنتان بو شوازا تاكو جمعره دا كديكانا لبري بكي احسان ترى دا تواني اوش لبري بكي هر كامي كان بي احسائيا يستا وكو دبينين بيستا اماجا بو او بكين ك زوري جمعري كاربونا كان ابيتا هوي بيابوني عايزومر هرو كلا واني بيشوا باسما كرت بويا بتيبينيك دينوسين تيبيني لألكان كان دا لقرديلا كربوني جمارة شوار ايزومر دس بيدكا واتا كربوني جماري ميثان ايثان بروبان ام سي ايتيا ايزومر يعني لبيوتانو ايزومر دس بيدكا دروكو روما كدولا وانا بيشو ده بيز ناكاليرا لسري بروي فاشان دين سر ناسيني كومالي الكيل كومالي الكيل بلام خين كاري خوشويس اگر لبه لو تقل نبه چونك الكينيش من هيا بيا اونون الكيل كومالي الكيل هي ما كي بريتيا لا ار ار هماي كومالا وات رجي الكيلا اما ايتني بالكو رجا كومالايكا لا ام ارا كربوني جياندو كربونيا سياتر دنيونيت بلان چون بي ناسينوا چون ار بناسين لا ايتكانا بيست بزاين الكيل چون دروزه بي الكيل بلام اتوانين بشيوك بينوسين همو كاتيك اما تعقيب كينوا الكان اگر وقت بيناسش بيناسي كي بودارني اتوانين بيناسي بكين بلين الكيل الكانيكا جرديليك هيدروجيني كم ترى الكانيكا بلام جرديليك هيدروجيني كم ترى بويا دتوين بلين الكان سالب اتش او بند نيا او اللي درك دنا يكسانا بچي
الكيل بلام الكيل كاتا ما توانين بيكين بياساك همو آرکانی پی بناسین و حتی آری یک کربونی ناوی چیه آری دو کربونی ناوی چیه آری سه کربونی وارو چونکه زور گرنه که تو آر بناسی چونکه آر و حتی لق دبیت لقکان لموضوع لیره دا ناوکش اگواره تسر او وزنه او يعني موسيقاي شون علي ناوكا اغورد اما علي ميثان ان بلان بيويستا لرقاكا لاركا كي كين بار بلين مثيل يعني لسر وزني الكيل بلام ابدو انا تيكالنا كي بويا دوباريا كمو شنك اما زوركاس تيكاليا كاد الكين بيا ونون او آیتی که هیدرو کربونی ناتر الا در سیده تو آوری دا گرین بلام اما الکیل بلام الکیل بویا پیوست ام کمال الکیلان بناسین تنها بزنجیره ریکواتا آری لقدارش من هیا بلام اما بس ام ریکان آوری دا گرین یکم میتان کلجر ارکان که بینوسم CH4 هایدروجین اکی لیب که نوا اکاتا چی؟ CH3 وکو دبینید اما راگا که استا اما آر اکی یک کربونیه ناوکی چی لیدد؟ ابیتا مثیل اما میثانا میثان ابیتا مثیل دواتر رونی اکی نوا که چون لچو امانه بناسی نوا لسر زنجیره کن و جاره نها کن فیربین کلاته یک کربن و سه هیدروژن همیشه نایی مثیله الکانه کنی تر CH3 هیدروژنی که لیه که نو ایتر استا اگر اما او هیدروژن من لیه کرده و وکو دبینین لکم CH3 هن لهر کمی کنی که نو اصایی دبید امیانه من دسته که بید و اتم شوگه CH3 CH2 حتی هیدروژین کم کرد است اما ایثانه ناوکه بی خسر وزنکه نبیتا چی؟ افیل افیل بلا که حتی هر کاتی لقی که دو کربونی ما نبو حتی دو کربون بس پینج هیدروژین نکشه هیدروژین که شش هیدروژن به بیت او به الکانه که او آره آره دو کربونی نای اتیله آره سه کربونی پروپان CH3 CH2 CH3 هیدروژن اکی للابین یکسانه با پروپیل که آتا شوگه که CH3 اصال لوانه پرسیار بکیت ام پرسیاره لمشک در دروز ببید آیا لکم کربونه ان هیدروژین لیب که اینو ایما تنها اماجه بو هیدروژینی سرپرکانه که این چونکه اگر هاتو لا ناو لیبو او ده بیت لقدارو دو ناور ده گریوات ده بیت ایزو پروپیل بلام لیر ده ایما تنها اماجه بو رککه اکین که ایش بریتیه لا پروپان پروپان أبيتا بروبيل بروبيل تاتا لقيكي سي كربونين اي بروبيلا وهروا بيوتان CH3 CH2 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 اما ناوي بيوتانا أبيتا هيدروجين كي ليب كينو هرو کوتبان لسر سوچکان هایدروژین لیه که اینو ویانه که شوگه که بیتا CH3 CH2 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 نواکر را بیتا بیوتیل بیوتیل بو زیادر رون کردن او ناسینی خیلی تاری خوشویست اگر اما زنجیره بم شیازه و یعنی بکشین اگر زنجیره یکی کربونیم هبه
واتە مەزن جیرەکەمە، مە هەمیان کاربۆنم. یەکلقی یەک کاربۆنی لەسەر بوو، ئەم کاربۆنە وەکو ئەبینیت ئێستا یەک بەندی پێوەیە، یەک باڵی هەیە. کاتە پێویستە سێ هایدرۆجینی بۆ بنووسم، CH3. کاتە هەر کاتێک تۆ لقێکی یەک کاربۆنیت بینی، ئەمە ناوی چییە؟ مەثیل. ناوی میثان نیە لەو تێک ناچێت، چونکە میثان CH4. بەڵام ئەگەر لەسەر کاربۆنێکی تر دوو کاربۆن بەرودوا هەبوو لەسەر یەک، واتە جیابەجیانە لەسەر یەک بەم شێوازە. کاتە مە بریتیە لە چی؟ CH2 CH3. ئێستا ئەمە پێکەوە بەندن. هەر کاتێک لقێکی وا هەبوو ئەمە ئەثیلە. ئەوە لە پاشدا دێنە ڕوونکردنەوەی زیاتر کە دوای وەرگرتنی درێژترین زنجیرەکە ئەمە ئاگامان لەمە بێت. و هەروەها بە هەمان شێوە ئەگەر هاتوو لقێکی سێ کاربۆنیم هەبوو بەم شێوەیە CH2 CH2 CH3 وەکو دەبینیت. ئێستا بەمەرجە لق بێت زنجیرەکە جیابوو بێتەوە. ئەم لقە ناوەکەی چییە؟ پروپیل. پروپیل. و هەروەها ئەگەر چواری بوو، ئەگەر لقێکی چواریمان هەبوو بەم شێوەیە، ئیتر گرنگ نییە بۆ سەرەوە، بۆ خوارەوە، بۆ لای ڕاست، بۆ لای چەپ، کێشە نییە هەر چۆنێک نووسرابێ، مهم ئەوەیە لق بێت و چوار کاربۆنی لەسەر بێت. بەم شێوەیە دەبینی ئەمە لقێکی چییە؟ بیوتیل. بەم شێوەیە پێویستە لقەکان بناسی، چونکە لە پاشە دێنە سەر ناونانەکان. ئێستا ئێمە فێری بووین زنجیرەی ئەلکانەکان، زنجیرەی ڕێکیانەیە، زنجیرەی لەقداریانەیە. پێویستە ئەمانە بە یاسایەک ڕێکخراون کە یاسای ئایوپاک پێوترێ، کە وردەکاریەکانی باس دەکەین کە بریتیە لە یەکێتی نێودەوڵەتی کیمیای پەتی و کارپێکەری ئیوپاک یا ئایوپاک. ئەمە یاسای ناونانە لە هەموو ئاەتە ئەندامیەکانە ئاماژەی بۆ دەکەین. پێویستە ڕێنماییەکانی ئەم کە لەم ئایوپاکە هاتووە جێبەجێ بکەین، تاوەکو بتوانین هەر ئاوێتەیە هاتە بەردەستمان بە ئاسانترین شێوە ناوی بنێین. ئەگەر بێن سەر ناونانی ئەلکانە ڕێک و لەقدارە لە قاویشتۆکان بەیەکەوە، چونکە زۆر جای ناکەینەوە، پێست بۆ هەموو جاکردنەوەی ناکەن. ناونانی یاسایی ئەلکان، واتە ئێمە بە یاسا ناوی دەنی. خوێندکاری خۆشەویست، هەندێک ئاوێتەمان هەیە ناوی باویان هەیە، ناوی باو. ئەوە جیاوازە لە ناوە یاساییەکان. لە کاتی خۆیان ئاماژەی بۆ دەکەین پێویستە ئەو ناوانەش بناسی. چەند ئاوێتەیەکن کە ناوی باویان هەیە، پێویستە ئەوانەش ئاگامان لێیان بێت. ئێمە تەنها جارێ باسی یاسای ئای و پاکەکەین بۆ ناونانی ئاەتە ئەندامێک لە ئەلکانەکاندا. ئەم خاڵانە وەردەگرین و جێبەجێیانەکەین. یەکەم، پێش ئەوەی جێبەجێی ناوەکە بکەین، ناوی وەرگرین و ناوی بنێن، یاساکانە نووسین. یەکەم، درێژترین زنجیرە وەرەگرین. درێژترین زنجیرە کاربۆن وەردەگرین، واتە یەکێک لە هەردوو ئێمە تەبان زنجیرەمان هەیە، زنجیرەکان ڕێکی تایە، لەقداری تایە. هەموو زنجیرەیەکیش دوو لای هەیە، دوو سەری هەیە. لە هەر لایەکەوە کاربۆن ئەژمێریت پێویستە
او لایه هەڵبژێرین کە زۆرترین کاربۆنی یەکێتە سەر درێژی زنجیرەی کاربۆنی وەردەگرین کە ئەمە ئەبێتە هایدرۆکاربۆنی دایک. دایکمان هەیە لەگەڵ بێچوو ئەو لقانن کە لە بەرچاوتن ئێستا بێچووەکان، بۆیە بەم شێوازە ناوی ئەهێنین خوێندکاری خۆشەویست بۆ ئاسانتی گەیشتنی ئێوەی بەڕێز. ئێمە دایکمان هەیە لەگەڵ بێچوو. زنجیرەی دایک ئەلکانەکانە، کەواتە بۆ نمونە هێکسانە، ئانی پێوە ئەمە بێتە دایک. و بێچووەکان بریتین لە مەثیل و ئەثیل و پرۆپیل و هەروەها. ئەمانە بەچی ناو ئەبەین؟ ئەم لقانە ئەتوانین پێ بڵێین بێچوو، کەواتە لقن. بۆیە ئێمە یەکەم جار درێژترین زنجیرەی کاربۆنی وەردەگرین، واتە ئەمە چیە؟ هایدرۆکاربۆنی دایکە. پاشان ئەوە درێژترین زنجیرەمان هەڵبژار. بڕگەی ئانی ژەخەینە سەر ئەم دایکە، زائیدەن بڕگەی ئان. واتە من ئەگەر 8 کاربۆنم هەبوو، زنجیرەیەک هەڵبژێرم لە لەوانەی کە داوام لێکراوە، سەیرەکەم لە لایەکەوە ئەی بژێرم 8 کاربۆنی تێ لە لاکانی ترەوە لە 8 کەمترن، کەواتە هایدرۆکاربۆنە دایکەکەم بریتیە بێ لە چی؟ ئۆکتان. ئانیە خێرا سەر، چونکە ئەلکانە. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم، ژمارە خاڵی دووەم، ژمارە بدە لە کاربۆنەکان. واتە کاربۆنەکان ژمارەیان لێ نووسین، 1 2 3 4، بە ژمارەی 1 2 3 4 ژمارە بدە لە کاربۆنەکان بە مەرجێ. مەرجمان هەیە لە هەموو ئاوێتەیەکی ئەندامیە، مەرجی خۆی هەیە لە ئەلکانە، بە مەرجێ کاربۆنی هەڵگری لق، واتە بێچوو، کەمترین ژمارەی بەرکەوێ. ئەمەش بە مانای لە نزیکەکە هەڵبژێرین لە زنجیرەکە. ئێمە دوو لامانە، یان لای ڕاست یان لای چەپ. کاتە ئێمە لەو لایەوە ژمارە دانەین کە لە یەکەم لقەوە نزیک بێ، کاتە بۆی هەیە لە زنجیرەکە 2 لقە بێ، 3 لقە بێ، بەڵام ئێمە یەکەم لق پێویستە کەمترین ژمارەی بەرکەوێ. ئەمە بە نسبەتە. خاڵی سێم، ناوی لقەکان. ناوی لقەکان لەگەڵ ژمارەکانیانە. ناوی لقەکان بە پێی ئەلفبێ زمانی ئینگلیزی، واتە ئەی بی سی دی، ئەلفبێ ئینگلیزی بنووسە. واتە ئەگەر ئێستا ئێمە بە کوردی نووسیمانە مەثیل، ئەم مەثیلە وهروەها ئەثیل، بەڵام ئەمە خۆی لە ڕاستیە بە ئینگلیزی بە ئی دەست پێیەکە، ئەثیل بەم شێوەیە ئەثیل. مەثیلیش بە ئێم دەست پێیەکە، مەثیل. کەواتە ئەگەر ئەم دوانە هەبوون لێرەدا لە کوردیەکەشا هەر ئەتیل پێش مەتیلەکەوێت، چکە ئی پێش ئێمە، بۆیە ئەگەر بە کوردیەکەش هەر ئاماژەی بۆ بکەیت یان خۆدرابێنی لەسەری ئاساییە، بەڵام ئەگەر بێت و بیوتیلمان هەبوو، بیوتیل وەکووە بینیت ئەی بی سی دی، ئەی بی سی دی، کاتە بیەکە پێشترەکەوێت. بۆیە پێویستە ئاگاد لەوە بێ ئەلفبێ ئینگلیزی من بەسمان لەوە لە ئەثیل و مەثیلا گرنگ نییە، بەڵام ئەگەر ئاگامان لە بیوتیل هەبێ کە ئەوە بە بی دەست پێیەکە، پێویستە پێش بکەوێت. واتە ناوی لقەکان بە پێی ئەلفبێ ئینگلیزی بنووسە لەگەڵ ژمارەی کاربۆنەکەی. و ئەگەر هەمان لق بۆ نمونە 2 مەثیلمان هەبوو یا 3 مەثیلمان هەبوو، هەمان لەق دووبارە بوویەوە لە سەر چەند کاربۆنێک،
پێویستە ئەم بڕگانە بەکاربهێنیت. ئەم بڕگانە بەکاربهێنیت. بڕگەکان بریتین لە دوانە، واتە ئەگەر دوو کۆمەڵە مەثیلمانە بوو، وەکو وای بڵین دوو کۆمەڵە، دوانە مەبەستمان لە ژمارە دوو نییە، یانەی دوو کۆمەڵە. بۆی هەیە لەسەر یەک کاربۆن بن، بۆی هەیە لەسەر دوو کاربۆن یان زیاتر بن. دوانە، سیانە، چوارە و هەروەها ئەم ژمارانە ئەم بڕگانە بەکارهێنین. لە پاشان هەرچۆن ئێستا نووسیمانە، ئەمە جێبەجێکەین لەسەر چەند ناوێک بۆ ئەوەی بە ئاسانی فێری ناونانەکە ببین، چونکە ئەگەر ناوی ئەلکان فێر ببن، ناوەکانی تر ئاسانکاریمان بۆ ئەکات زووتر فێرە بین. پاش ئەوەی ناوی لقەکانمان نووسی، خاڵی چوارەم ناوی لقەکان بنووسە پێش زنجیرەی دایک. ئەمە تەمان کە ئەڵین ناوی لقەکان واتە ژمارەی سەرکاربوونەکەشی، واتە ژمارەکە پاشان ناوەکەم بەسمان لێرە جارێ ناوەکانە دوایی ئاماژەی بووکەین کە چۆن نایەک جێبەجێکەین بپێ ئەم ڕێنماییانە، کەواتە ئێمە چۆن ناوی خۆمان ئەنووسین پاشان ناوی باوک و باپیر و هەروەها. بەڵام لەم ئاوێتە ئەندامیانە ناوی لقەکان ئەنووسین پاشان ناوی هایدرۆکاربۆنی دایک، کەواتە ئەمان ناوی خۆیان ئەنووسین دوایی دایک. لەبەرەوە لە هەموو ئاوێتە ئەندامیەکانە هەر بەم شێوەیە، ئەمە هیچ گۆڕانێکی بەسەرە نایەت، ناوی لقەکان واتە بێچووەکان لە پێشەوە دوای ناوی دایکەکە، هایدرۆکاربۆنە دایکەکە دەنووسیت. خاڵی پێنجەم ڕەنووسی شوێنی هەر لقێک، لقەکە مەبەستمان لە ئاڕەکەیە، لە پێش ناوەکەی بنووسە. واتە دوایەوە ناوەکانمان جیا کردەوە، ئایا ئەمە ئەتیلە یان مەتیلە. پێشەوەی بنووسین ئەتیل پێویستە ڕەنووسی شوێنەکە لەسەر چ لقە چەند چ کاربۆنێکە، لەسەر کاربۆنی دووە، سێ یان وارە، وە جیاکەرەوە دادەنین. خاڵی شەشەم و کۆتایی داش و جیاکەرەوە دابنێ، واتە بۆ نمونە جیاکردنەوەی ژمارەکان بە فاریزە جیایانەکەینەوە، وهەروەها داشیش دائەنێین لە بەکارهێنانی ناونانەکان. ئەمە ڕێسای ناونانی ئەلکانەکانە. ئێستا چەند نمونەیەک وەرەگرین و جێبەجێی دەکەین. نمونەی یەکەم ناوی یاسایی ئەم ئاوێتانە بنێ، کاتە ئێمە لێرەدا نانووسین ناوی چ ئاوێتەیەکە بۆ ئەوی خوێندکاری بەڕێستۆ ئاماژە بۆ ئەوکەی خۆت بیناسیتەوە کە ئایا ئەم ئاوێتەیە چ جۆرە خێزانەکە، سەر بە چ خێزانەکە، ئایا ئەلکانە هەر ئاوێتێکی تری ئەندامیە. ئێستا ئێمە لێرە دەتوانین زنجیرەی ڕێک وەردەگرین و هەروەها لەقدار بە تێکەڵی وەریان دەگرین. بەم شێوەیە زنجیرەیەکمان دەدرێتێ CH3 CH2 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 CH3. ئەمە یەکەم شێوگە داوامان لێکات بۆی ناو بنین. شێوەیەکی تر وەردەگرین CH3 CH3 CH2 CH2 CH3. ئەمەش چەند نمونەیەکی ترە.
ئێستا ئەگەر بێن ڕێنماییەکان جێبەجێ بکەین خوێندکاری خۆشەویست ئەگەر سەرنج بدەیت و خۆشت لە نانانەکان بێت بۆ ئەوەی زانە خاڵ بە خاڵ چییەکەین. خاڵ یەکەم هەروەک وتمان بەم ڕەنە سوورە زنجیرەی دایکەکە دیاریەکەین. واتە ئێستا ئێمە زنجیرەیەکمان هەیە، دەتوانین ژمردن لە هەر لایەکەوە بیژمێرین، ئەگەر ساوی بکەین 1، 2، 3، 4، 5، 5 گەردیلە کاربۆنم هەیە. کاتە ئەمە ئەخەمە چوارچێوەیەکەوە بەم شێوازە، سنوکێک بەم شێوازە، ئەمە زنجیرەی دایکە، چونکە وەکو وە بینین هیچ لقێک نییە، هیچ لقێکی پێوە نییە، ئەمە ئەلکانێکی ڕێکە، چونکە وتمان ئەلکانی ڕێکمانەیە، ئەلکانی لەقدارمان، ئەمە ئەلکانی ڕێک. وەکو دەبینین بە چیا زانم ئەلکانە بەندەکان هەمووی تاکن، کە بەندەکان تاک بوو ئەوە ئەم ئاوێتە سەر بە خێزانی ئەلکانەکانە لە چەند کاربۆن هات پێکاتووە 5، 5 ئەگەر بە پێشگر حسابی بکەین 5تە بڕگەی ئانی خەمەسەر ناوەکە دەبێتە پێنتان، پێنتانی نۆرماڵیە ئاسایی، واتە ڕێک، هەر چۆنێکی ناوانەین هەر پێنتان ئەمە بریتە لە هایدروکاربۆنە دایکەکە. هەروەک وە بینی ئەمە هیچ لقێکی پێوە نییە، کەواتە بۆی هەیە لقەکان هەبن بۆی هەیە نەبێت. ئێستا لە ئاوەتەی دووەمە ئەگە وەری بگرین ئاوەتەی لایچەپ، ئەگەر ژمردن بۆ زنجیرەکە بکەم وەکو دەبینیت لە چەند لاوە گریمانی ژماردن هەبوو دەژمێرین، بۆ نمونە لە پێشە ڕێکەکان بژمێرە. ئێستا هەم زنجیرەیە 1، 2، 3، 4، 5، 5 کاربۆنم هەیە، ئەمە شێوە ژماردنێکی ترە، وەکو دەبینیت ئەگەر ئاماژەی بۆ بکەی ئەمە 1، ئەمە 2، ئەمە 3، بەڵام ئەمە زنجیرەیەکی کورتە، بۆ چکە ئێمە 5مان هەیە. شێوە ژمردنێکی تریشمانەیە ئەوش چییە؟ بەم شێوەیە لای ڕاستەوە 1، 2، 3، 4، 5، کاتێمە لە 3 لاوە هەمانە 5 کاربۆن، لە 2 لاوە 5 کاربۆن، لە لایەکەوە 3 کاربۆن، لەوەش زیاترمان نیە. بۆیە لێرە زنجیرەی دایکەکە دیاری یەکەم دەیخەمە چوارچێوەیەکەوە بەم شێوەیە. ئێستامە هایدرۆکاربۆنی دایکە پاشە ئەوەی چووەتە دەرەوەی چوارچێوە سوورەکە وەکو بینیت. ئێستا ئەم کۆمەڵە CH3 ئەمە بێتە لەق، لەق واتە R، R-ێکی یەک کاربۆنیە، ناوی خۆی بە جیا نووسی، و هەروەها زنجیرەی دایکشمان هەیە. ئێستا لەم ئاوێتەیە ئەمە دەنووسم خوێندکاری بەڕێز بۆ ئەوەی لە ئاوێتەکانی ترا تۆ بیتە گرنگ نییە ئێمە لە هەموو ئاوێتەیەکە ئەمانە جێبەجێ بکەین، تەنها بۆ فێربوونی ئێوەیەکە لێرە ئەمە زنجیرەی دایکە لاکێشە سوورە، ئەمە دایکەکەیە، بێچووەکە کامە دەبێت بریتە لە CS3، ئەمە لقەکەیە یان ناوێنین بێچوو، ئەمە بێچووەکەیە. کاتە ئێمە پاشان درەشین زنجیرەمان هەڵبژاردێن ژمارەین لە کاربۆنەکە لە کام لاوە ئاماژەمان بۆ کرد پێویستە ئەو کاربۆنەی لقەکەی لەسرە کەمترین ژمارە وەرگێ. کاتە گەر من ژمارە دابنێم گریمان لە هەردوو لاو ژمارە دانیم بزانین کامیان ڕاستە. ئەگەر لێرەوە ژمارە دابنێم 1، 2، 3، 4، 5 وەکو ئەبینیت، بەڵام ئەگەر لە خوارشەوە ژماردنێکی تری بۆکەم 1، 2، 3، 4، 5 هەردوو ژمردنەکەمان لە دەبەر چاوایە. وەکو دەبینین کە بە سەوز ڕەنگی سەوز ژمارەکانم نووسیوە لەسەرەوە، ئەم لایە نزیکترە لە کاربۆنی لەقدارەوە، بۆیە ئەمەیان ڕاستە، ئەمەیان ژمارەکەی خوارەوە، ئەمە هەڵەیە، بۆیە پێویستە ئەوە وەرنەگرم. کاتە کاربۆنی لەق ژمارە چەندی بەرکەوتووە؟ 2.
بلا ما قال لم سر وحسابي بكم سر قب شعري بركبت فاعتمان هلاي ببير رن ما يكاني ناونان بيستا كربوني لقدار كم ترين جماري بركبت كاتبين دوي بركبت يستا ناوي بيتشو ما دياري كد ناوي دايك ما دياري كد يهن سر نفسيني ناو ناو كا بيستا وتمان لقا كلا بيشو دواي دايك كاتا يستا ژمارەی هەرۆکو و ئاماژەمان بۆ کرد ژمارەی کاربۆنی لەقدار یا ئەو کاربۆنەی کە بێچۆکەی پێوەیە چەنە ژمارە دوو دوو ناوی لقەکەم چییە هەرۆکو بینین دوو کێ داشێک دانێم ئەوە مەثیلە پێویستە بیناسم ئەوە پێش فێر بووین لقەیەکی یە کاربۆنی ئاڕێکی یە کاربۆنی ناوی مەثیلە كواتا أنسم دو مثيل أما ناي بيتشو تواو باشان دي مسر ناي هيدروكربوني دايك دايك شن كربونا بينج بندكانيش تاكن كواتا بينتان استا ناوي ياساي وكو ناوي ئاوێتەکە دەبێتە چی دوو مەثیل پێنتان ئەمە ئاوێتەی دوو ئاوێتەی سێ کە کەوتوتە لای ڕاست ئەمەی لای ڕاست ئەگەر سەیری بکەی بۆ ژماردنی زنجیرە کاربۆنەکە من بە هێڵکاری بەم خەتە سوورە ئەگەر بیبینیت بزانم چەند ژماردنم هەیە حتوانم بەڕێکی بیژمێرم چەند کاربۆن یەکەوێتە سەر ئەم خەتە ڕێکە یەک دوو سێ چوار پێنج شەش کاربۆن ئەگەر لە لای ترەوە هەبوو شەش کاربۆن ئەوە پێویستە حسابی هەموو لاکان بکەم یان ئەگەر لە شەش کاربۆن زیاتر هەبوو وەرێگرم ئەگەر نەبوو کەمتر بوو کاتە هەڵبژاردنی زنجیرەکەم تەواوە ئێستا لاکانی تر وەرگرین بۆ نمونە ئەگەر بەم ڕەنگە سەوزە ئەم لایەش وەرەگرم ئەمەیان چەند کاربۆنەکەوێتە سەر یەک دوو سێ چوار پێنج کەواتە ئەمە بۆ خۆی یەکسەر دیارە ئەمەیان هەڵەیە نابێت چونکە شەشم هەیە من جارێ ئاماژە بۆ ژماردنی تر ئەگەر لەگەڵم بیت یەک دوو سێ چوار چوار کاربۆنی ئەمە زنجیرەیەکی کورد دەرەچێت یەک دوو سێ کەواتە لە لایک تریشەوە هەمە یەک دوو سێ چوار پێنج شەش هاتە ئەتوانم بەم شێوازەش ژماردنەکەم واتە هەڵبژاردنی زنجیرەکەم بەم شێوەیە بێت ئەمەش یان ئەو ڕەنگە زەردە چەنە لەوانەیە کاڵ بێت بەڵام ئەمەش یان هەر تەواوە بۆ چ بە شەش کاربۆن یەکێتە سەر کاتە لێرەدا من ئەمەیان لا بەم چونکە زنجیرەیەکی کورد بوو بۆ ئیشم پێی نییە تاقیم کردەوە کەواتە درێژترین زنجیرەم ئێستا سوور و زەردەکە هەر کامێکیان هەڵبژێرم هەر ڕاستە بەڵام لە پاشدا دێنە سەری خاڵێکی گرنگمان هەیە ئەویش ئەگەر هاتوو لە چەند لایەکەوە هەمان ژمارە کاربۆنی لەسەر بوو پێویستە ئاگامان لەو ڕێنمایەشە بێ ئەو لایە هەڵبژێرین کە زۆرترین لقی یەکەوێتە سەر ئەو لایە هەڵبژێرین کە زۆرترین لقەکەن بەڵام ئەوە لە نمونەیەکی ترا ئاماژەی بووکەین ئێستا ئێمە ئیتر پێویستمان بە هەڵبژاردنی زنجیرەی دایکە زنجیرەی دایکەکەم دەبێتە ئەمە بیخە چوارچێوەیەک وەکو دەبینیت ئەوە زنجیرەی دایکە ئەوەی چۆتە دەرەوەی چوارچێوە سوورەکە ئێستاەوە لقەکانە واتە بێت چووەکانە سەرنج بدە CH3ە هەر یەکە لەوانە CH3ە هیچ یەکێک لەم لقانە وەکو بە ڕەنگە سەوزەکە ئاماژەی بووەکەم ئێستا ئەمە لقەیەکی یەک کاربۆنیە ناوەکەی پێویستە یەکسەر بیناسم ئەمە مەثیلە ئەوەی سەر و خۆی هەر مەثیلە کە دیقە بدەی خوێندکاری بەڕاست ئەمەیان نەنووساوە بەو CH3ەکەی ترەوە جیاە لەسەر کاربۆنێکی ترە واتە ئەویش مەثیلە لەبەرەوە سێ لقی مەثیلم هەیە واتە سێ ئارم هەیە ئاری یەک کاربۆنی ئێستا ناوی زنجیرەی دایکم ناسی
نایل خەکان شم ناسی. پاشان دێمە سەر ژمارەکردن. ڕەنووسی کاربۆنەکان ژمارەی لێدەین. پێویستە هەروەکو لە بەرچاوتە ئەگەر لای چەپەوە ژمارەی لێ بدەم بۆ چونکە یەکەم لەق کەمترین ژمارەی بەرەکەوێت. بەڵام ئەگەر لای ڕاستەوە ئەگەر دیقەت بدەیت یەک دوو سێ ژمارە چواری بەرەکە یەکەم لەق. بۆیەم لای هەڵەیە ئێرەوە وەکوبینی هەڵەیە بۆ ژمارەکردن پێویستە لەم لاوە ژمارە لێ بدەم لە کاربۆنی هی ئەگەر لە ژمارەکردنەکە بێ ئەبێ لە کاربۆنی هایدرۆ کاربۆنی دایک ژمارە بکەم بۆیە ئەم کاربۆنە بێتە ژمارە یەک ئەمە دوو سێ چوار پێنج شەش ئێستاەوە ژمارەم دانا بۆ کاربۆنەکان ئێستا دێمە سەر نووسینی ناوەکە ناوەکە وەکو ئەبینین سێ لقم هەیە سێ بێچووم هەیە هەموویان بە یەکەوە نووسین بۆ چووکە لێگەچن بەڵام ژمارەکانیان بۆی هەیە جیاواز بێ وەکو ئەبینین دوانیان لەسەر کاربۆنی ژمارە دووە بۆیە ژمارە دووەکە ئاگادار بە پێویستە دووبارە بکەیتەوە دوو فاریزە دوو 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 یعنی لەسەر دوو دوو لقی دوو لقە هەیە کەوتمان دوو دوو ئەم دوو دووە بۆ دووبارە یەکەینەوە چونکە ئەگەر لقەکان لێک چوون بەڵام ئەگەر جیاواز بوون ئاگادار بە خوێندکاری خۆشەویست دەگەرات و لەسەر کاربۆنی ژمارە دوو دوو لقی جیاوازە بوو ناتوانین ژمارەکە دووبارە بکەینەوە بۆی لێرامان دووبارە کردوەتە وەڵێن دوو دوو فاریزە لەکوێی ترا هەمانە لە سێە کەواتە ئێمە پێویستە مادەم سێ کۆمەڵەمان هەیە پێویستە ئاماژە بۆ چی بکەین ناوی یا بڕگەکان بەکاربێنین بۆیە لێرە دەڵێن سیانە ناوی لقەکان چییە مەثیب پاشان دێمە سەر نووسینی زنجیرەی دایک چەند کاربۆنی هەیە شەش بەندەکانیش تاکن هێکسان کاتە ناوی ئاوێتەکە بێتە چی دوو دوو سێ سیانە مەثیل هێکسان ئاوێتەی ئەخیر بە هەمان شێوە درێژترین زنجیرە وەرەگرم ئەگەر سەرنج بدەی خوێندکاری خۆشەویست لای ڕاستەوە خەتە ڕێکەکە یەک دوو سێ چوار پێنج شەش کاربۆنی کەوێتە سەر شەش کاربۆنی کەوتۆتە سەر بەڵام لای تریشمان هەیە بۆ ژماردن ئەبێ ئاگادار بیت یعنی ئەمە بێ وردەکاریت یا هەیە چونکە کەویتە هەڵەوە لە هەڵبژاردنی زنجیرەکە وەکو دەبینیت ئەم لایەشم هەیە بۆ ژماردن ئێستا ئەوەی سوورەکە ئەگەر سەیری بکەیت یعنی وەکو وایە ئاواهی بێت زنجیرەیەک مەیە بەم شێوازە هەرچۆن ئێمە ئەگەر تەسبیحێکمان هەبێ بە ڕێکی دای بنەین ئەگەر بۆ نمونە سەد دانەك بێت ئەگەر پێچێکی پێ بکەینەوە یا شەپۆلێکی دا دروست بکەین خۆ سەد دانکەکە زیاد و کەم ناکە بەڵکو شێوەکەی گۆڕاوە ئەگینا ئەوە هەر بە وەکو وتمان ئەمە ئێستا مە زن وەکو حسابی هۆی بەو بکە زنجیرەی ڕێکە کەواتە بینی ئەم شێوە پێچە چەند کاربۆنی کەوتۆتە سەر ئەگەر حسابی بکەین یەک دوو سێ چوار پێنج شەش حەوت کەواتە هەڵبژاردنی سوورەکە ڕاستە بۆیە سەوزەکە واز لێ هێنم ئەکوژێنینەوە چونکە ئەمە کەم بوو بۆ زنجیرەکە کەواتە ئێستا زنجیرەکەم بریتێ لە چی بەم شێوەیە ئەیخەمە چوارچێوەکە ئاگادار بە چوارچێوەکە لە یەک کاربۆن زیاتری لە ناودا نەبێت واتە هەر لە خۆمانەوە کۆمەڵێک کاربۆن ناخێنە چوارچێوەکە پێویستە لە یەک کاربۆن زیاتر نەگرێت ئێستا ئەگەر بین ژمارە دابنین بۆ کاربۆنەکان پێویستە لەو لایەوە بێ کە کاربۆن ئەلبە چاو دیارە کە لای ڕاست هەڵەیە ژمارەی لێ بدەم بۆیە لە لای چەپەوە دەست پێ یەکەم ئەمە کاربۆنی ژمارە یەکە دوو سێ چوار پێنج شەش حەوت کەواتە زنجیرەی دایک بریتە لە حەوت کاربۆن ئێستا ئەوانەی چوونەتە دەرەوەی چوارچێوەکە بوون بە لەق چەند لقمان هەیە دوو لەق هەردووکیان چین سی ئێچ تری کەواتە سی ئێچ تریش بریتە لە چی مەثیل ئەمەش مەثیلە کەواتە هاتمە سەر نووسینی ناوەکە ناوەکە بەم شێوازە دەنووسم
کاربۆنی هەڵگری لق لەکوایە؟ کاربۆنی ژمارە سێ سێ فاریزە چوار دوو کۆمەڵام هەیە، لقی زیاترم نییە، هەر خسومەتە باز نەیەکەوە. کاتە پێویستە بڕگەی دوانە بەکاربێنم، سێ چوار دوانە مەثیل، ناوی لقەکان ناویان مەثیلە بەیەکەوە نووسم، سێ چوار دوانە مەثیل داش. دایکەکە ناوی چییە؟ حەوت کاربۆنە. بەندەکان تاکن کاتە هێپتان هێپتان. زنجیرەی دایکم دەبێتە هێپتان. بەم شێوەیە ناوی یاساییمان نووسی بۆ کۆمەڵێک ئاوێتە. هیوادارم سوودتان لێوەربکرێت. ئێوەی بەڕێزیش پێویستە خۆتان هیلاک بکەن، یعنی نمونەی زیاتر خۆ دەتوانی کە چەند کاربۆنێک ڕیز بکە، و بەم شێوازەی کە ڕێنماییەکانمان جێبەجێ کرد لەسەریان جێبەجێ بکە، چونکە ئەگەر خۆت ممارەسەی نەکەی ناونانەکان فێر نابیت. لێرەدا ئەم وانەیە کۆتایی پێهێنین. هیوادارم بە دڵتان بوو بێت و سوودتان لێوەرگرت بێت. خواتان لەگەڵ.